دەنگێک دێت ئایا دەناسی؟ ئەمە ئاریانە کە بە باسی نوێ هاتووە پێش ئامادە پێشکەوێ لە هەرچی ئامانجە وشەکان سەما دەکەن ڕستە پێک دێنن هەشت پیت وشەی نرخدار پێک دێنن کوردستان دروست بووی هەشت پیتی سادە کوردم و دەڵێم هەر بژی بۆ ئەو خاکە ناسنامەی منە و ناسنامەی تۆ پڕ لە ڕاستی پڕ لە مێژوو ئاڵامان ڕەنگین و پڕ بەها دوژمن بە دیتنی سەر شۆڕەکە خاوەن شەهید و دڵی فراوان سیمبولی گەلی بە جەرگ و براوە خاکی شوڕشگێر و نەترسان نیشتیمانی ئێمە کوردستان هەموو ئامادەین بۆ پاراستنت ئاڵا بەرز ڕاگرتنت دڵۆپ دڵۆپ خوێن لە پێناوت دەڕژێنین بۆ گەشتکردنت سەربەرزیمان نیشتیمانمان خاکی باو باپیرانمان پڕ لە داستان پڕ قارەمان گەلمان بە هەست و وەفا لەسەر زمانی هەر کورد زمان یان کوردستانە یان نەمان. ئێمە سەربازین و وریاینە خۆمان دەدەین بڕیار بە خاکی پاکی کوردستان کە چۆن بکەین گوڵستان دڵی من زۆر خۆشە بەوەی کە دڵت خۆشە پێ بکەنە بێ نوکتە سار دەکەوی بێ خۆزگە دوژمنان سەر شۆڕن هەرچەند نزیک و دوور بن چۆین بۆ پێش بێ سنوور ئاڵا بەرزین بە سروود. هەی ئێمە سەربەرزین سەربەست دەجەنگین دژی دوژمنان نابێت بێدەنگ بین یەک هەستین ناوەستین نابەزین یەک دەستین دوژمنان دابەزین. ترس ترسە کورد نەترسە پرس بکەی لە ترس لە کورد ترسە. ئێمە ورە بەرزین بە قەد جیهان وەک چاو دەپارێزین نیشتیمان سوێند بەخوا لەو خەکە ناڕۆم ناڕۆم تا ئەو کەتەی مەرگ بێتە ڕووبەڕووم پێم بڵێ وەرە باوەشم ئەوجا هەر ژێر ئەو خاکەشم خاکی زێڕین و نەوەی داهاتوو گەنجەکانی ژیر و لێهاتوو گەلی ئاشتیخواز و پڕ لە سۆز هەر دوژمنێکیش تا هەستەن و هەموو ئامادەین بۆ پاراستنت ئاڵا بەرز ڕاگرتنت دڵۆپ دڵۆپ خوێن لە پێناوت دەڕژێنین بۆ گەشتکردنت سەربەرزیمان نیشتیمانمان خاکی باو باپیرانمان پڕ لە داستان پڕ قارەمان گەلمان بە هەست و وەفا لەسەر زمانی هەر کورد زمان یان کوردستانە یان نەمان.